باس لە تواناکانی گەنجان ئەکەین، باس لە دۆزینەوەی تواناکانی گەنجان ئەکەین، باس لەوە ئەکەین کە گەنج چی پێویستە و سەبارەت بە تواناکانی گەنجان و خواست و پێداویستیەکانی گەنجان دوێنێ لە شاری سلێمانی ئیڤێنتێک لەلایەن ڕێکخراوی نیوستێپ لە شاری سلێمانی ئەنجام درا. ئەم ڕێکخراوە بە هاوبەشی بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری و هونەر لە شاری سلێمانی ئیڤێنتەکەی ئەنجامما کە چوار گەنج کە چوار کەسی بە ئەزموون لە ئیڤێنتەکەیا بەشدار بوون و ئیڤێنتەکەیان بەڕێوە ئینجا برد. ڕەوەند ئەو چوار کەسەی کە لە ئیڤێنتەکەیا بەشدار بوون وەکو وتاربێژ بێت یان speaker بێت لەوێ کە بەشدار بوون هەر یەکەیان لەسەر کۆمەڵێک ئاواتی گەنجان بوون یاخود ئەو توانایی گەنجان بوون کە لەم سەدەیەیا تاکو چۆن بتوانن بەدەستی بهێنن لەبەروی ئێمە هەمیشە ئەڵێین گەنجان لەوانەیە توانایەکی شاراوەیان هەبێت بەڵام نەتوانن ئەو توانایەی خۆیان دەربخەن، بەڵام لەم جۆرە ئیڤێنتانەدا بە خۆشحاڵیەوە ڕەوەن کە ئەتوانن دووبارە خۆیان بدۆزنەوانێ ئەو توانایانەی کە خۆیان هەیانە دووبارە بیخەنەوە گەڕ، هەر بۆیە ئەم جۆرە ئیڤێنتانە زۆر زۆر گرنگە کە لە ماوەی زۆر زوو زوودا ڕووبدا بۆی کە گەنجان بتوانن تیایا سەرکەوتوو بن و بەشدار بن تیایدا. بەڵێ کەواتە ئەمڕۆ باس لە ئیڤێنتەکەی دوێنێ ئەکەین کە لە شاری سلێمانی لەلایەن ڕێکخراوی نیوستێپەوە ئەنجامدرا بە هاوبەشی بەڕێوبەرایەتی ڕۆشنبیری و هونەر لە شاری سلێمانی و میوانداری دوو بەڕێز دەکەین دلێر بابەکر سەرۆکی ڕێکخراوی نیوستێپ لە سلێمانی و هەروەها خاتوو ئەوین لوقمان ئەندام لە ڕێکخراوی نیوستێپ لە شاری سلێمانی ئەمڕۆ لە پرۆگرامی ڕۆژێکی نوێ لامان ئامادەن. فەرموون. کاک دلێر فەرموون. فەرموون. سڵاوتان لێبێ بەخێربێن بەخێر باش بەخێر باش. دووبارە سڵاوتان لێبێت و بەیانیتان باش بێت. پێمان بڵێن ئەو ئیڤێنتەی کە دوێنێ ئەنجامتان نا ئامادەکارییەکانی چۆن بوون و لە کەیەکەوە دەستان کردووە بۆ ئامادەکاری بۆ ئەم ئیڤێنتە؟ سەرەتا سڵاو ڕێز بۆ جەنابتان بۆ سەرجەم بیسەر و بینەرە خۆشەویستەکانی شاشە زۆر جوانەکەی سپاس بۆ کوردسات. تۆش. ئیڤێنتی گەنجی سەدە کە ئیڤێنتێکە لە بە هاوبەشی بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری و هونەری سلێمانی ڕێکخراوی نیوستێپ هەستا بە سازدانی ئیڤێنتەکە ماوەی چەند هەفتەیەکە لە ئامادەکاری بەردەوامین. ئامانج لەم ئیڤێنتە خزمەتکردنی گەنجان بوو، یارمەتیدانیان بوو، هاوکاریکردنیان بوو، برەودان بوو بە تواناکانی گەنجان. دەمانویست لەم هاوینە گەنجانمان کاتێک دوورن لە ناوەندە ئەکادیمیەکان، دوورن لە زانکۆکان، دوورن لە قوتابخانەکان، بە شێواز لە شێوازەکان خزمەتیان بکەین، یارمەتیان بەین، یارمەتیان بەین بە برەودان بە تواناکانیان، هاوکار بین لە دۆزینەوەی خۆیان، هاوکار بین لە دۆزینەوەی بوارێک بۆ خۆیان، چونکە وتاربێژان هەر یەکەو باسی بابەتێکی کرد کە ڕاستەوخۆ پەیوەندیدار و بە گەنجانەوە، ڕاستەوخۆ پەیوەندیدار و بە تواناکانی گەنجانەوە، هۆکار بوو بۆی گەنجان بە شێوازێک لە شێوازەکان ئەو توانایی کە هەیانە بەرەو پێشەوەی بەرن لە هەر بوارێکا کە بیانەوێ، مامۆستاکان بە تەفاسیل لە ماوەی ئیڤێنتەکە باسیان لەم بابەتانە کرد. بەڵێ کاک دلێر هەر سەبارەت بە ئیڤێنتەکە چەند کەسایەتیەکتان هەڵبژاردبوو، چەند گەنجێکی بە ئەزموون کە ئیڤێنتەکە بەڕێوەبەرن، چۆن میوانەکان هەڵبژێردران؟ ئەم میوانانە ڕاستەکەی زۆر بە وردی و بە دەقیق کارمان لەسەر هەڵبژاردنی میوانەکان کرد و ماوەیەکی زۆر هەتا نزیکەی ئەو پانزە 20 ڕۆژەی کە ئامادەکاریمان کرد کاتێکی زۆرمان تەرخان کرد تەنها و تەنها بۆ هەڵبژاردنی میوانەکان. ویستمان ئەو گەنجانە هەڵبژێرین کە خزمەت بە گەنج بکەن و یارمەتی گەنج بن و هاوکاریان بکەن و ئەو چوار وتاربێژەی کە هەڵبژێردران ڕێک لە قووڵایی پێداویستیەکانی گەنجەوە هەڵمانبژاردبوون. مامۆستا کارزان، مامۆستا کارزان یاسین، باسی لە چییە کرد لە ئیڤێنتەکە؟ باسی لەوە ئەکرد چۆن بزانین لە چیدا باشین. گەنجێک لەم کاتەیا بێ ئیشە، بێکارە، بێتاقەتە، تووشی یەئس و ماندووبوون بووە، نازانێت لە چیا باشە، تواناکەی خۆی نەدۆزیوەتەوە، ڕەنگە ئەم گەنجە زانکۆشی تەواو کردبێت تاوەکو ئێستا نەزانێت لە چیا باشە، ڕەنگە ئەم گەنجە خوێنەواریشی نەبێت نەزانێت لە چیا باشە، ڕەنگە ئەم گەنجە نەزانینی بۆ ئەوی لە چیا باشە وای کردبێت بێکار بێ، بۆیە مامۆستا کارزان لە ئیڤێنتەکەیا ڕێک باسی ئەوەی کرد کە چۆن بزانین لە چیدا باشین. مامۆستا وەرزێ بابەکر لە ئیڤێنتەکەیا باسی لەوە ئەکرد کە ئێمەی گەنج لەم سەدەیەدا کاتێک زانیمان لە چیا باشین، ئەبێ بزانین پێداویستیەکانی گەنج لە سەدەی 21 چین. باشە کەواتە تەوەرەکان و میوانەکانیش هەموویان پەیوەندیدار بوون بەیەکەوە. هەر چواریان ڕێک ڕەبت و پەیوەندیداریان بەیەکەوە بۆ گەنجێک لەم سەردەمەیە. مامۆستا وەرزێ باسی ئەوەی کرد کە گەنجێک لە سەدەی 21 پێداویستیەکان چین بۆی سەرکەوتوو بێت. گەنجێک پێداویستیەکانی لە سەدەی 21 و 2023 جیاوازە لە گەنجێکی ساڵی حەفتا و هەشتاکان لە ساڵی سەدەکانی پێشووتر. پێداویستیەکانی گەنج لەم سەردەمایە جیاوازە، واتە مامۆستا وەرزێ لە ئیڤێنتەکەیا ڕێک باسی پێداویستیەکانی گەنجی کرد لەم سەدەیە بۆ سەرکەوتن. باشە. زۆر باشە. خاتوو ئەمین با بێمە لای جەنابت ئەو سێکتەرانەی کە ئێوە لەو ڕێکخراوە کە هەتانە وەکو سێکتەری تەندروستی پەروەردەی و هەروەها گەشەپێدان و ژینگەیی هەوڵتان داوە لە بوارەکانی دیکەشدا کاری دیکەتان هەبێت؟ سەرەتا سڵاو، خۆشحاڵم کە ئەمڕۆ لێرەین، سوپاس بۆ ئێوە و سوپاس بۆ شاشە جوانەکەی کوردسات کە ئەمڕۆ میوانداری کردوین لێرە. سوپاس بۆ ئێوەش. ئێمە وەکو گروپی New Step سەرەتا کە دەستمان پێکرد چەند خوێندکارێکی کەم بووین، هەر لەو زانکۆی کە خۆمان داواممان تیا کرد لە ناو خۆمانا دەستمان پێکرد، وردە وردە بەرەو پێش چووین و ژمارەمان زیادی کرد و هەوڵمان دا ئەو بوارانەی کە بەڕاستی خزمەتی خەڵکی پێ بکەین، بە تایبەتی خزمەتی گەنجی پێ بکەین، خزمەتی چینە جیاوازەکانی پێ بکەین، هەم لە مناڵ هەم لە بەتەمەنەکان پێ بکەین، زۆربەی بوارەکان بگرێتەوە، لەوانە بوارە پەروەردەییەکان، تەندروستی، ژینگەیی، بواری هاندان، ئەو بابەتانەی کە لە ڕۆژگاری ئەمڕۆ زۆر زۆر پێویستە، ئەو بابەتانەی کە بەڕاستی هەچ کەسێک لە سۆشیال میدیاکان دەرەکەوێ لەسەر تەلەفزیۆنەکان دەرئەکەوێ باسی ئەو بابەتانە ئەکات هەوڵەیە زیاتر خەڵک پێ ئاشنا بکات ئیتر ئەوە ئامانجی ئێمەش زیاتر ئاشناکردنی ئەمانەیە بە گەنج هەم لە بواری تەندروستی هەم بۆ تەندروستێکی باش ژیانێکی باشتر بابەتی هاندان دەستکەوتنی کار و پیشە و ئەمانە. ئەو بابەتانەی کە قسەمان لەسەر کردووە و هەتا ئێستا بەرنامەمان لێ کردووە و یان هەوڵمان داوە بە خەڵکی بناسێنین چەند بابەتێکی جیاواز بوون. هەوڵمان داوە بەرەو پێشتری بچین ئەو بابەتانەی کە تا ئێستا بەرنامەمان لێ نەکردووە یان باسمان نەکردووە وردە وردە ئەوانیش باس کەین. لەگەڵ گەورەبوونی تەمەنمان بەرەو پێش چوون کاری جیاوازتر و باشتر و سەرکەوتووتر بەڵێ بکەین. دەستان خۆش بێت کاک دلێر مێمۆ لای بەڕێزت باست لە دوو وتاربێژ کرد، کاک کارزان و کاک وەرزێر. دوو وتاربێژی تریش بەشدار بوون. تەواو زۆر باشە مامۆستا وەرزێر کە وتم باسی لە پێداویستیەکانی گەنج کرد لەم سەدەیەدا گەنجێک ئەتوانێ کاتێک پێداویستیەکانی زانی و کاتێک زانی گەنجێک کە لە چیا باشە ئەتوانێ ئەم گەنجە بزنسێ بۆ خۆی دروست کا ئەتوانێ بە شێوازێ لە شێوازەکان بیر لە کاری سەربەخۆی خۆی بکاتەوە مامۆستا گەشتیار لە وتارەکەی ڕێک باسی ئەوەی کرد چۆن بزنسی بچوک دروست کەین بزنسی بچوک کەی دروستی کەین لە کوێ دروستی کەین؟ لەگەڵ کیا دروستی کەین؟ بە چ شێوازێ دروستی کەین؟ بە شەریکایەتی دروستی کەین یان خۆمان بە تەنیا دروستی کەین؟ واتە پێداویستیەکانی گەنج باس کرا بزانین لە چیا باشین ڕاستەوخۆ مامۆستا گەشتیار لە event ەکەیا باسی ئەوەی کرد چۆن بزنسی بچوک دروست کەین لە پاشانا مامۆستا ڕێکان کە مامۆستای فێربوونی زمانی ئینگلیزیە کاتێک تۆ بزنست دروست کرد پێویستە بەرەو پێشەوە بڕۆیت بۆ بەرەو پێشچوونی بزنسەکە یەکێک لە ڕێگاکان فێربوونی زمانێکی نوێیە کاتێک تۆ زمانێکی نوێ دەزانی تۆ کەسێکی نوێی کەسێکی جیاوازی واتە مامۆستا ڕێکان لە event ەکەیا ڕێک باسی متمانە بەخۆبوونی کرد لە فێربوونی زمانێکی نوێدا چۆن زمانێکی نوێ فێر بین ڕێگاکان چین تەکنیکەکان چین هۆکارەکان چین چی بکەین کەی دەست پێ بکەین چۆن دەست پێ بکەین واتە مامۆستا ڕێکان ڕێک لە event ەکەیا باسی ئەوەی کرد چۆن فێری زمانێکی نوێ بین واتە هەر چوار مامۆستاکە ڕێک پەیوەندیدار بوون بە گەنجێکی ئەم سەردەمەوە. گەنجێک گرنگە بزانێت لە چیا باشە، گرنگە بزانێت پێداویستیەکان چین، حەزی بۆ دروستکردنی بزنس هەیە، گرنگە فێری زمانێکی نوێ بێ، ڕێک هەر چواریان کە بۆ گەنجێکی ئەم سەردەمە پێویستن لە چوار وتاربێژەکەیا مەوجود بوون و مامۆستاکان وتاربێژەکان باسیان لێوە کرد. زۆر باشە کاک دلێر ئەتوانین بڵێین ئەم جۆرە event انە کاریگەریەکی ڕاستەوخۆی هەبێت لەسەر گەنج هەر لەویایە کاتێک کە ئەو گوێی لەو وتانە ئەبێت کاریگەری لەسەری دروست بێت و بتوانێت لە دوای ئەوە ئەو کارەی کە خۆی ئەیەوێ یان ئەو توانا شاراوەی کە خۆی هەیەتی بەدەری بخات؟ بە دڵنیایەوە هەندێک کات مرۆڤ توانایەکی هەیە و هێزێک لە ناخیا هەیە بەڵام پاڵنەرێکی بۆ دروست نەبوو ئەم کارە بکات کاتێک ئەم مامۆستایان لێرەیەن باسی ئەوە ئەکەن کە چۆن سەرکەوتوو بیت، چۆن خۆت بناسی، پێداویستیەکان چین، ڕێگاکان چین، هۆکارەکان چین، هانت ئەدەن، یارمەتیت ئەیەن، ڕێگاکانت بۆ ئاسان ئەکەن، دەرگاکانت بۆ ئەکەنەوە، ئەم بە دڵنیاییەوە هاندەرێکی زۆر زۆر باشە بۆ ئەو گەنجە کە لەو بوارەیا سەرکەوتوو بێ، لەو بوارەیا خۆی بناسێ، لەو بوارەیا بەرەو پێشەوە بڕوا. چەندین گەنجمان هەبوو بە خوێندنەوەی کتێبێک ژیانی گۆڕاوە، چەندین گەنجمان هەبوو بە بەشداریکردن لە سیمینارێکا لە خولێکا ژیانی گۆڕاوە، ئەمانە هۆکارن، چونکە تۆ لەو کاتەیا بە جۆرە لە جۆرەکان قسە لە کەسێک وەرەگری هاتووی بۆ لای کە خۆشەویستیەکت بۆی هەیە وە کەسێکی خۆشەویست و کاتێک قسەیەکت بۆ کە ئەچێتە ناخەوە ئەچێتە دڵەوە ئەمەش کاریگەری دروست ئەکات وا ئەکات تۆ بە شێوازێکی باشتر چاکتر زیاتر هەنگاو بۆ ئەو کارە بنێیت و و بیر لە سەرکەوتن و بەدەستهێنانی زیاتری ئەو بوارە بکەیتەوە. بەڵێ دەستت خۆش بێت خاتوو ئەمین با بمێنێ بەڕێزت بوونی ئەم جۆرە event انە بەردەوامی ئەم جۆرە event انە تا چەند گرنگە وە تا چەند گرنگە ئەم جۆرە event انە ببرێتە ناوەندەکانی خوێندن بە تایبەت زانکۆ و پەیمانگاکان؟ بونی ئەم event انە بەڕاستی زۆر زۆر گرنگە ئەوە نکۆڵی لێ ناکرێ چونکە هەموو جارێک مرۆڤ پێویستە سەرەڕای ئەوەی کە شتانێکی زۆر زۆر هەیە کە ڕۆژانە بەرگوێی بکەوێ یان بیبینێ یان لە ساڵانی پێشووتریش فێر بووبێ هەمیشە پێویستە بدرێتەوە بە گوێچکەی بۆی کە بیری بکەوێتەوە یان لە بیری نەچێتەوە یان ببێتە هاندانێک ببێتە پاڵنەرێک بۆی کە هەنگاوێک بەرەو پێشت بچێ یان ئەگەر هەنگاوێکیشی نابێ ئەم event انە ئەم بابەتانە ئەم کۆڕ و سیمینارانە کە باس ئەکرێ کە بابەتێک ئەدرێ بە گوێی بینەرا بە گوێی بیسەرا وای لێ ئەکات کە بەڕاستی سارد نەبێتەوە هەر هەوڵی هەوڵی بەردەوام با بەرەو پێش بچێ ئەم جۆرە event انە وەکو خۆشتان ئەزانن بەردەوام هەیە بەردەوام ئەم جۆرە event انە ئەکرێ لە زۆربەی شارەکانی کوردستانیش ئەکرێ لە جیهانیشا ئەکرێ بۆ هاندان و بۆ بەرەو پێشچوونی کە ئێستا بە جدی لە جیهانا کاری لەسەر بکرێ گەنجە لەبەرئەوەی گەنج زیاتر شتەکان وەرئەگرێ زیاتر کاری پێ ئەکا و لە حاڵەتێ لە قۆناغێکی حەساسایە کە بەڕاستی پێویستی بەوەیە کە هەموو کەسێک کە ڕۆژانە ئەیبینێ یان کەسانێکن کە بەڕاستی گوێیان بۆ ئەگیرێ لە سۆشیاڵ میدیاکان بێ لە کەناڵ تەلەفزیۆنەکان بێ کە خەڵک بە قسەیان بکات هەمیشە بەرەو ڕوویان ئەچن هەوڵەدەن کە وشەیەک لە ئەم وشەیەک لە ئەو فێر بن تا باشتر بن ئەم جۆرە event انە بە ڕەئی من پێویستە زوو زوو بکرێ هەم بۆ ئاشناکردنی بابەتە جۆراوجۆرەکان شەرت نییە هەر بابەتی هاندان بێ یان هەر شەرت نییە هەر بۆ بابەتی گەنج بێ یەکێک لەو خاڵانەی کە پێویستە ئاماژەی پێ بکەین دوێنێ لە event ەکەی ئێمە کە وتمان هاتن بۆ هەمووانە و بە تایبەتی بۆ گەنج، کار و چالاکیەکانمان تایبەت بوو بە گەنج، پێویستە ئاماژەی پێ بەین کە ژمارەیەکی زۆر لە بەتەمەنەکان و ژمارەیەکی زۆریش لە مناڵ بەشدار بوو کە بە جدی ئەوە شوێنی جێی خۆشحاڵی ئێمە بوو کە توانیومانە خزمەتێک بکەین بە چەند چینێکی زۆر جیاواز، کەواتە ئەم event انە هەم بۆ تەمەنە جیاوازەکان گرنگە و هەمیش گرنگە لە زۆربەی کاتەکانی ساڵ بێ دووبارە بکرێتەوە و لەلایەن هەچ کەس هەچ ڕێکخراوێ بێ هەچ کۆمەڵێکەوە بکرێت تا ئیسفادە بە خەڵک بگەندرێ. زۆر باشە خاتوو ئەوین باسی لەوە کرد کە کۆمەڵە چینێکی جیاواز تیایا بەشدار بوون کەواتە لەوێ ئێوە توانیت کە پێیان بڵێن کە تەمەن هیچ ڕێگر نیە لەوەی لەو کارەی کە ئەتەوێت تیایا دەست پێ بکەیت؟ خۆی ڕاستەکەی گەنج بە تەمەن نیە گەنج بەو بیرکردنەوە باوەڕانەیە کە هەیەتی گەنجێک تەمەنی شەست حەفتا ساڵ بێ کاتێک باوەڕی بە گۆڕانکاری هەیە باوەڕی بە نوێبوونەوە هەیە باوەڕی بە داهێنان ئێمە گەنجە کەسێکش کاتێک تەمەنی 20 ساڵ بێ بەڵام دەستی لە ژیان شۆردبێ لە هەموو شتێ مەئیوس و ماندوو تاقەتی هیچی نەمابێ ئەم گەنج نییە گەنج ئەو کەسەیە بیر لە داهێنان بکاتەوە گەنج گەنجینەیە ئەبێ گەنجینەیەکی هەبێ کاتێک گەنجینەیە لە تەمەنێکی 20 ساڵیشا نەبوو هەر گەنج نییە کەواتە گەنجینە گەنج بە تەمەن نییە پێوەرەکانی گەنج بوون تەمەن نییە بەڵکو ئەو باوەڕ و بیرکردنەوانەیە کە هەیەتی بۆ ژیان وای کردووە کە پێی بڵێن گەنج یاخود پێی بڵێن بەتەمەن. کەواتە ئەگەر گەنجێک لەو تەمەنەی کە خۆی هەیەتی ئەو ئاواتەی کە هەیبوو بەدی نەهاتووە کەواتە ئەوە نەبێت کە کۆڵ بات با لە تەمەنێکی سەرەتوویشا بە کۆڵ نەدا بۆ دڵنیاییەوە ئەو تۆ سەیری ئاواتەی. کۆمپانیا گەورەکانی عالەم کەن بەشێکیان خاوەنەکانن لە تەمەنە گەورەکانی ژیانیانا بوون بە خاوەنی سەرمایەکی زۆر کنتاکی و بەشێکی دیکەی کۆمپانیا گەورەکان لە کۆتاییەکانی تەمەن و 60 و 70 ساڵەکانا بوونە ملیۆنەر و ملیاردێر کەواتە گەنج بەوە نییە کە وە گەنجیش مانای لە تەمەنی 20 ساڵەیە بووەتە ئەو خاوەن کار و ئەو خاوەن پارە و سەرۆت و سامان و ئەو داهێنانە کەواتە گەنج بە تەمەن نییە گەنج بەو باوەڕ و بیرکردنەوانەیە کە هەیەتی بۆ ژیان ئەو ڕوئیای هەیەتی بۆ داهاتوو ئەم پێ وترێ گەنج نەوەک گەنجێک بە تەمەن بێت چونکە ڕاستە ئێستا لە عالەما وترێ پێوەری گەنج 18 ساڵی 15 ساڵی 17 ساڵی بۆ 30 40 ساڵیە ئەم پێوەرێکی عالەمی بۆ تەمەن دیاری کراوە بەڵام ئەم پێوەرە بۆ باوەڕەکان دیاری نەکراوە بۆ بیرکردنەوەکان دیاری نەکراوە بەڕای من گەنج بە تەمەن نییە، بەڵکو بەو باوەڕ و بیرکردنەوانەیە کە هەیەتی بۆ ژیان، بۆ داهاتوو، بۆ ئایندەی خۆی و وڵات و کۆمەڵگاکەی. بەڵێ خاتوو ئەوین باست لە event ەکەی دوێنێ کرد کە هەموو تەمەنە جیاوازەکانی تیا بوو سەرجەم چین و توێژەکانی تیا بوو لە event ەکەیا بەشدار بوون و سوودیان لە event ەکە بینی پێت وایە بە دەمەوە هاتنی گەنجان بۆ ئەم کۆڕ و سیمینار و event انە چۆنە کە بە تایبەت گرنگی بە چالاکی و دۆزینەوەی دیوە شاراوەکانی گەنجانەیەت. بەڕاستی گەنج ئێستا زۆربەی کۆمەڵگەیە هەم لە ڕووی دینیەوە هەم لە ڕووی کۆمەڵایەتیەوە بە عام جیهان ئەو چینەیە کە زیاتر زۆر گرنگی پێ ئەدرێ زۆر focus ی ئەکرێتە سەر گەنجان بە تایبەتی لە کوردستانە یعنی بەپێی ئەو ژیانی کە پێیا ڕۆشتون یان ئەو بارە ناخۆشی بەسەر ئەو ماوەی ساڵانی پێشوو بەسەر کوردستانە هاتووە لەوانەیە کێشەیەکیان بۆ دروست بووبێت لە دۆزینەوەی ئیش بێت، لە دیاریکردنی ئامانجەکانیان بێت، لە بەرەوپێشچوون. بەرەوپێشچوونی خۆیان بێت، بۆ نمونە لە فێربوونی زمانێک بێت، ئەم جۆرە event انە کاریگەریی زۆر زۆر ئەکاتە سەر ئەوانەی کە یارمەتی گەنج بدا بە هەموو شێوەیەک لە دۆزینەوەی خۆی، لە دیاریکردنی ئامانج، لە دەستکەوتنی ئیش، بەتایبەتی ئەوەی کە ئێمە بابەتێکی گرنگی دوێنێمان یەکێک لە speaker ەکانمان بابەتی ئەوە بوو کە چۆن گەنج ئیشی خۆی بدۆزێتەوە، چۆن بزنس دروست بکا، چۆن بڕە داهاتێک بۆ خۆی دیاری بکات، چونکە بەپێی حەساسی تەمەنەکە وا مەفروزە کە ئێمە لەم تەمەنە دەست بکەین بە ئیشکردن بۆ ئەوەی کە لە تەمەنە لە قۆناغەکانی داهاتووی ژیانمانا ئیسفادەیەک لەو کاتە بکەین کە ئێستا هەمانە، بەپێی ئەوەی کە گەنج خۆی کاتیشی زۆرە مەجالی زیاترە هەوڵی بەرەوپێشچوونی خۆی بدات، هەوڵی فێربوون بدات و ئەم بە جدی ئەم event انە کاریگەریی زۆر زۆر باشی هەیە. یەکێک شتێک لەوانەی کە بەڕاستی کاریگەری event ەکەی دوێنێ ئێمەی دەرخست ئەوە بوو کە سیمینارەکە تەواو بوو بەشێکی زۆری لەو ئامادەبووانەی کە هاتن هاتنە لای مامۆستاکان هاتنە لای ئێمە پرسیاریان ئەکرد فڵان شت چییە ئەو مامۆستایە لە هەمان لە فڵان وشە مەبەستی چی بوو یانی بەدوایا ئەڕۆن بۆ ئەوەی کە بزانن بۆی ئامانجەکانی خۆیان بدۆزنەوە بۆی بەڕاستی سوودێکی باش بە داهاتووی خۆیان بگەیەنن. زۆر باشە کاک دلێر ئەوەندەی کە من زانیاریم هەیە ڕێکخراوەکەی ئێوە تەمەنێکی زۆر کورتی هەیە ڕێکخراوی نیو ستێپ لەو تەمەنە کورتەی ڕێکخراوەکەتان کە هەیبووە تا ئێستا چەند چالاکی و event تان ئەنجام داوە لە پێشتردا event ی دیکەتان هەبووە بۆ گەنج؟ ڕاستەکەی ئێمە تەمەنی نیو ستێپ تەنها نۆ مانگەوە نۆ مانگ و سێ ڕۆژە لەم ماوەیەدا الحمدللە کۆمەڵە چالاکی زۆر زۆر باشمان ئەنجام داوە بۆ نمونە پێشانگای کتێبمان کردەوە لە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی لە سەرۆکایەتی زانکۆ لە پەیمانگەی زانستی کۆمپیوتەر لە ڤیستیڤاڵی زانستی تەکنەلۆجی زانکۆ ماوەی ئەم سێ ڕۆژە هەموو پێشانگەکە کردمانەوە تەواوی داهاتی پێشانگەکە دامان پێشکەشی نەخۆشخانەی هیوامان کرد هاوکات لە بوارەکانی دیکە سەردانی قوتابخانەکانمان کردو بۆ هۆشیارکردنەوەی خوێندکاران بۆ پێشکەشکردنی سیمینار بۆیان سەردانی قوتابخانەکانمان کردو بە بابەتی تەندروستی بە سیمینار بە شێوازێ لە شێوازەکان واتە هەوڵمان داوە کە خزمەتی گەنجان بکەین بە هەموو شێوازێ و سەردانی خانەنشینان بە جۆرە لە جۆرەکان خانەنشینان لە کاتی وەرگرتنی مووچەکانیاندا سەردانمان کردوون و و فەحس و شەکرە و زەخت و بۆ نزیکی 600 حەوسە خانەنشینمان کردووە بەڵام وەکو event ی گەورە یەکەمین جارمانە event ی لەم شێوازە دەکەین چونکە ئەو شتانە حەتمان پەلەپەل ناکرێ و ئەزموون سەرەتا هەنگاو بە هەنگاو بەڵام ئینشەڵا پلانی event ی دیکەمان هەیە لە داهاتووە بە پشتیوانی خوای گەورە. سەرکەوتوو بن خاتوو ئینکواتە ئەتوانین بڵێین ڕێکخراوی نیو ستێپ ڕێکخراوێکی جیاوازە لە ڕێکخراوەکانی دیکە؟ بەڵێ ڕێکخراوێکی جیاوازە، چونکە ئێمە و چی جیاوازیەکەی چییە لە ڕێکخراوەکانی؟ سەرەڕای ئەوەی کە تەمەنمان کەمە، ماوەیەکی کەمە دەستمان پێکردووە، بەڵام هەوڵمان داوە لە زۆربەی ئەو بابەتانەی کە بۆ کۆمەڵگا گرنگە بابەتمان هەبێ، بەرنامەمان هەبێت، ئەمە یەکێکە لەو خاڵانەی کە بەڕاستی جیاوازە لە بوونی ئێمە. جیاوازمان لەوەی کە بەڕاستی ئێمە هەموومان گەنجین، ئەندامەکانمان هەموومان گەنجن، هەموومان خوێندکاری زانکۆین، زیاتر لە مڕاعاتی تەلەبە تێئەگەین، زیاتر لە مڕاعاتی گەنج تێئەگەین، ئەزانین کە گەنج چی پێویستە، چ شتێک بۆ یانی بۆ ئەو ئاست و تەمەنە گونجاوە. و زیاتر لێیان تێگەن یانی وامان لێ کرد وای وا ئەوەی کە وای لێ کردوین کە ئێمە لە ڕێکخراوەکانی تر جیاواز بین کەسانێکمان تیا نییە کە بۆ نمونە بمانەوێ بابەتێک لەسەر شتێک پێشکەش بکەین بۆ نمونە سەبارەت بە گەنج بێ شارەزایی نەبێت یان نەزانێت چی پێویستە نەزانێت چ شتێکی بۆ گرنگە و هەوڵمان داوە وتمان لەبەر ئەوەی کە زۆربەی ئاستی کۆمەڵگە زۆربەی دانیشتوانی کۆمەڵگە گەنجن کاریگەریمان زیاتر لەسەر ئەوان هەبێ ئەمە وای کردووە یەکێکە لەو خاڵانەی کە وای کردووە ئێمە جیاواز بین یەکێکی تر لەو خاڵانەی کە وای کردووە جیاواز بین کارەکانمان خۆبەخشیە کە هەوڵمان داوە تەنها خزمەت بکەین تەنها خزمەتێک بە هەر چینێک بێت بە گەنج بێت بە پیر بێت بەو چالاکیانەی کە ئەنجاممان داوە بە شێوازێکی خۆبەخشی خزمەت بکەین و تا سوودێکی سوودێکمان هەبێت هەم دوایی لە شان خۆمان شانازی پێ بکەین لە قۆناغەکانی تری تەمەنمان و هەم هەمیش بەڕاستی سوود بە خەڵک بگەینین کە دوعایەکی خێرمان بۆ بکەن یان شتێکی لەو بابەتە کە ئێمە دڵمان پێ خۆش بێت. زۆر باشە خاتوو ئەوین باست لەوە کرد کە وەزەبەی کارەکانتان بە خۆبەخشی ئەنجامەیەن تا چەند گەنجەکانی دیکە ئامادەکاری ئەوەیان تیایە کە بێن بە خۆبەخشی ئەو چالاکیانە لەگەڵ ئێوەیا بەڕێوە بەرن و ئەنجامی بەن؟ ئەو گەنجانە ئێمە سەرەتا پێنج شەش تەلەبەیەک بووین کە لەگەڵ کاک دلێرا هەر لە هەنگاوی یەکەمەوە دەستمان پێکرد ئەتوانم بڵێم یەکێکین لە ئەو پایانەی نیو ستێپ کە دامەزرێنەری بووین. یەکێک ئەوانەی کە پێت زۆر گرنگ جەخت لەسەر ئەوە ئەکاتەوە کە گەنجی ئەم سەردەمە هەوڵی کاری خۆبەخشیات و زۆر زۆر بەلایەوە گرنگە ئەوەیە کە ئێمە ژمارەمان زیای کرد تەقریبەن 20 بۆ 25 تەلەبەین خوێندکارین خوێندکاری زانکۆمان تیایە مەحەدەکانمان تیایە لە زانکۆ جیاوازەکان کە هەوڵیان داوە کاری خۆبەخشی بکەن یانی بە دڵ و بە گیان هەوڵیان داوە و ئینجا ئێمە فۆڕمی بوون بە ئەنداممان هەیە کە ڕۆژانە چەندان فۆڕم پڕ ئەکرێتەوە بۆ بوون بە ئەندام، ئەمە یەکێکە لەوەی کە بە ئێمە ئێمە دڵنیا ئەکاتەوە لەوەی کە بەڕاستی گەنجان حەزیان بە کاری خۆبەخشییە، بەڕاستی گەنجان پێویست حەزیان بە هاوکاریکردنی کەسانی چواردەوریانە. بەڵێ کاک دلێر با ئەوەنەی ئاگادار بین بە چالاکیتان بەردەوامە ئێوە چالاکی داهاتووتان چیە دوای ئەم event ەی کە دوێنێ لە شاری سلێمانی ئەنجامی دا؟ ڕاستەکەی بۆ داهاتوو ئینشەڵا پلانمان هەیە یەکێک لەوانە کردنەوەی کۆمەڵێ کۆرسە، کۆرسی دەرمانسازی، کۆرسی تەندروستی، first aid و کۆرسی زیاتر وەکو کۆرسی وەرزشی بە تایبەتی شەتڕەنج و هاوکات پلانی event ێکی دیکەمان هەیە ئینشەڵا لە مانگی یانزەیە event ەکە ئەوە جارێ بە ئاشکرای نەکەین با بمێنێ بۆ داهاتوو بۆ کاتە پلانێکە ئەویش تایبەتە بە گەنجان بەڵام چینێکی دیاریکراوی گەنجان کە خزمەتکردن بێ بۆیان و یارمەتیدانین بۆیان کە ئێمە دوێنێ event ەمان کرد ڕاستەکەی بە هاوبەشی بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری ئێمە سوپاسی ئەوان ئەکەین دکتۆر موحسین بە تایبەتی کە هاوکارمان بوو لەوەی کە ڕاست ئێمە خۆبەخشی بووین و ئێمە بە حوکمی کە پاڵپشتی مادیمان نییە ئەوان زۆر هاوکارمان بوون لە ڕووی مادی و لە ڕووی پێدانی هۆڵەکە بۆ شتانە زۆر زۆر هاوکارمان بووە بە دڵنیاوی ئینشەڵا بۆ داهاتووش لەم شێوازە کارانە بەردەوامی پێدەین و ئەگەر شێوازەکان ئەو هۆڵانە ئەو شوێنانە هاوکارمان بن ئێمە ئەتوانین ئینشەڵا خزمەتی زیاتر و گەورەتر بکەین پشتیوانی خوای گەورە. زۆر باشە کاک دلێر دوێنێ ئێوە لە event ەکەتانا جگە لەو چوار speaker ەی کە لەوێ قسەیان هەبووە جیا لەوە ئێوە چەند چالاکیەکی دیکەشتان هەبوو یەکێک لەوانە کە پێشانگای کتێب بوو کە کردتانەوە ئەو چالاکیانی دیکەش چی بوو کە ئەنجامتان نا لەوێ و هەروا ئەو پێشانگای کتێبەش تا چەند هەوڵتان دا ئەو کتێبانە بێت کە خاوەنەکانیان نووسەرە کوردەکانی خۆمانن. لە event ەکەی دوێنێ هەوڵمان یا تەنها و تەنها سیمینار نەبێ بەڵکو کۆمەڵە چالاکی دیکەمان دا یەکێک لەوانە ئەو پێشانگای کتێبە بوو کۆمەڵێک کتێبی زۆر زۆر باشمان هەبوو الحمدللە پێشوازیەکی زۆر زۆر باشیشی لێکرا و کتێبەکان بەشێکیان هی نووسەرە کوردەکان بوون ئێمە سوپاسیان دەکەین contact مان هەبوو لەگەڵیانا و بەشێکیان زۆر هاوکاریان کردین کتێبەکانی ئەوانمان هێنا لەوێ نمایشمان کرد و خوێنەران لە دوای بەشداریکردن لە event ەکە چونکە ئەم event انە کاتێک کە وتاربێژ قسە ئەکا ئەو جمهورە ئەو کەسەی کە لەوێن هان ئەدرێن حەزیان بە عیلمە حەزیان بە زانستە حەزیان بە دەستهێنانی ئەو شتەیە ڕاستەخۆ بە دوای ئەوە ئەگەڕێن کتێبە بکڕن لەسەری دەست پێ بکەن بیخوێننەوە ئەگەر سەرەتایان بێ یەکەم هەنگاویان بێ بۆیە ئەمە وای کرد الحمدللە پێشوازیەکی زۆر باشی لێکرا و ئەوکات کاری دەستی بەشێک لە خاوەن کارەکان کاری دەستی خۆیان هێنابوو لەوێ نمایشیان کرد شیرینی کاری دەستی دەستکردی خۆیان کە بە دەستی خۆیان دروستیان کردبوو، ئەمە وای کرد کە بەشداربووانیش دڵخۆشن بەمە و خاوەن کارەکانی سوودێکی زۆر زۆر باشی لێ ببینن و هاوکات شتێکی دیکەمان هەبوو ئێمە لە event ەکەی دوێنێ خەڵات box ی تایبەتی نیوستێپ بۆ هەموو بەشداربووانی event ەکە بەم شێوازە بوو کە هەر کەسێک هاتە ژوورەوە بلیتێکمان ئەدا پێی کە ژمارەی لەسەر نووسرابوو هەر وتاربێژێک و ئەم ژمارەیە لای ئێمە هەبوو لای بەشداربووەکانیش هەبوو هەر کەسێکیان ئەم ژمارەیە لە ناو شوشەیەکا دامان نابوو، هەر وتاربێژێ لە دوای تەواوبوونی وتارەکەی ژمارەیەکی هەڵەبژارد. ژمارە هەرچەند بوایە هەر بەشداربووێ لەو بەشداربووانە ژمارەکەی پێ بوایە ئەهاتە سەر stage خەڵاتی بکەم پێشکەش دەکرد. واتە ئەمە وای کردبوو کە بەشداربووان زۆر بە جۆش و خرۆشەوە تا کۆتا قۆناغ تا کۆتا خولەکی event ەکە بەردەوام بوون لەگەڵمانا هەموویان چاوەڕێی خەڵاتیان ئەکرد. بەڵام ئیتر خەڵاتەکانی ئێمەش هەر تایبەت بوو بە ژمارەی وتاربێژەکان کە پێنج وتاربێژ بوو ئەمە وای کرد کە زۆر دڵخۆش بن و زۆر زۆر ئیشێکی جوان و ناوازە بێت. زۆر باش با پرسیارێک تر لەسەر کتێبەکان بکەم ئەو کتێبانەی کە لەوێ نمایشتان کرد تا چەند هەوڵتان داوە پەیوەندی هەبێ بۆ بابەتانەی کە پێشووتر لە سمینارەکەیا وترایەوە؟ ڕێک بە دڵنیایەوە ڕێک بابەتەکان بابەتی گەنج بوون بابەتی بزنس بوون بابەتی زمانی ئینگلیزی بوون کۆمەڵێ گۆڤاری تایبەتیمان هێنابوو بۆ ئەوەی کە ئەو کەسانەی حەزیان بە خوێندنەوەی گۆڤارە کتێبی مناڵانەمان هێنابوو دانێ شتمان هێنابوو کە بە جۆرێ لە جۆرەکان ڕێک پەیوەندیدار بە بابەتی گەنجانەوە و پەیوەندیدار بە وتارەکانی ئەو مامۆستانەی کە لەوێ قسە ئەکەن چونکە ئەوانە بۆ شێوازی قسە ئەکەن کە وتارەکانی خۆیان لەوێ عەرز دەکەن وتارەکانی خۆیان ڕێک دەلالەت دەکات لەو بابەتەی کە دیاریمان کردووە بۆیە گرنگە گەنجان ڕێک لەو بابەتەی کە گوێیان لێ بووە بیکەن بە ئەمری واقع و بە کتێب بیخوێننەوە. زۆر باشە باشە. خاتوو ئەوین نموونەیەکتان لایە کاک دلێریش بە هەمان شێوە کە بە بۆنەی کۆڕ و سیمینارەکانی ئێوە و بە بۆنەی ئەم event ەوە ببێتە خاوەن کاری خۆی یان بەهرەکەی لە ناخ خۆیا دۆزیبێتەوە؟ سەرەتا لەبەرئ ئێمە جارێ سەرەتامانە هەنگاوی وردە وردە ئێمە هەوڵ ئەدەین کە هەلی کار بڕەخسێنین هاوکاری ئەو کەسانە بکەین کە بەڕاستی بەدوای داهاتێکەوەن بەدوای دروستکردنی بزنسێکەوەین بزنسێکەوەن ئێمە وەکو ئەو feedback انەی کە بۆمان هاتۆتەوە لە ماوەیەک پێش ئێستا کۆرسی دەرمانسازیمان کردەوە کە خوێندکار زۆر زۆر سوودیان لێ بینی بوو وت یانی پێیان وتینەوە کە بەڕاستی ئەو کۆرسە دەرمانسازیە وایان کردووە کە ئەوان ئەم ماوەی کە هەتا دەوام ئەکرێتەوە لە سەیدەلیەک ئیش بکەن و بنچینەیەکیان هەبێ و هاوکاریان بکات ئەم بۆ نمونە ئەم کۆرسە هاوکاریان بکات لەوەی کە باشتر فێر بوونە ئیسفادێکی زیاتریان کردووە و ئەتوانن لە بەرامبەر ئەوە داهاتێک بۆ خۆیان دیاری بکەن. یەکێکی تر لەو ئەوانەی کە وای کردووە کە ئەم بەشێک لەو گەنجانە ببنە خاوەنی داهاتی خۆیان یان ئەگەر داهاتیش نەبێ ئەگەر دەستکەوتنی ئیشیش نەبێ ئەگەر پەیاکردنی بڕێک پارەش نەبێت گەنجەکان لە دۆزینەوەی من پێم وایە لە دۆزینەوەی ئامانجی خۆت یانی گەورەترین ئیش کە مرۆڤ بیکات گەورەترین بەنرخترین شت کە ئینسان بە خۆی بدات ئەوەیە کە سوور بزانێت کە خۆی چی ئەوێ حەزی بە چیە و داها یانی ئامانجەکەی چیە تۆ کە دیاریت کرد ئامانجەکەت چیە هەنگاوی یەکەمت نا هەو یانی ئەوانی تر پشت پشت بەستن بە خوای گەورە وات لێ ئەکات کە هەنگاوەکان دواتر و دواتر و دواترت بەردەوام بێ یانی ئەتوانین بڵێین ڕەخساندنی ئەم هەلانە بۆ ئەوەی کە بەڕاستی گەنجان خۆیان بدۆزنەوە، خۆیان بناسن، بزانن کە لە چیا باشن و ئامانجەکەیان دیاری بکەن، بە ڕەئی من دۆزینەوەی وەکو دۆزینەوەی هەلی کار وایە، چونکە بەڕاستی ئەگەر ئێستەش نەبێت لە داهاتووە ئەتوانێت هەلی کاری خۆی هەبێت. زۆر باشە کاک دلێر بە دەمەوە هاتنی گەنجان جۆش و خرۆشی گەنجان تا چەند هاندانەوێ بۆ ئێوە کە هەوڵبەن زوو زوو ئەم جۆرە event انە ساز بکەن؟ بە دڵنیایەوە سوپاس بۆ خوا گەر گەنجێکی زۆر زۆر لە پێشوازی ئەم جۆرە event و چالاکیانەن یانی ئێمە چالاکیەکمان کردووە گەنجێکی زۆر بەردەوام نامە بۆ سۆشیال میدیاکانمان ئەنێرێ کاکە بەردەوام بن چالاکی تر شتی دیکە ئەین دوێنێ event ەمان کردووە ژمارەیەکی زۆر زۆر ئەمشەو نامە هاتووە هەمووی داواکە ئەڵێ بەردەوام بن شتی دیکە چالاکی دیکە لە شوێنی دیکە کاتی دیکە یانی سوپاس بۆ خوای گەورە گەنجێکی زۆر زۆر بەدوای ئەم شتانەوەن هۆکارەکەی ئەوەیە زۆر کات ئەم قسەیە ئەکرێ ئەڵێن گەنج حەزی لەم شتانە نییە حەزی لە چالاکی نییە حەزی لە سیمینار نییە حەزی لە کوردۆتەنەل حەزی لە گەعدە و فشکات و شتانەیە هۆکارەکەی ئەوەیە ئەمانە کەم کراوە بۆیە گەنجی حەزی لەوانەیە یانی ئەمە یەک پێشانگای کتێبمان کردەوە لە زانکۆی پۆلێتەکنیک خەڵکێ و گەنج خوێنکاری زانکۆ کتێب ناخوێنێتەوە ئێ خوێنکاری زانکۆ زانین بۆ کتێب ناخوێنێتەوە چونکە هەلێک نهاتووتە بەردەمی پێشانگای کتێب نهاتووتە بەردەمی تا کتێب بخوێنێتەوە کتێبێک نهاتووتە بەردەمی بیکڕێ تا بیخوێنێتەوە کاتێک ئەمە و پێشانگامان کردەوە ئەو هەموو ژمارە زۆری خوێنکار پێشوازیان لەم پێشانگا کرد و کتێبیان کڕی و کتێبیان بردەوە ئەو کاتە دەرکەوت کە گەنج خوێنکاری زانکۆ بەدوای عیلمەوەیە بەدوای زانستۆیە کاتێک کە گروپی خوێندنەوەمان لەو زانکۆکانا دروست کرد خەڵک ئاو بە دەمیەوە خەڵک ئاو بۆ خوێندنەوە ئەو کاتە دەرکەوت خەڵک بەدوای خوێندنەوەیە خەڵک بەدوای عیلمایە خەڵک بەدوای زانستایە بەڵام دەرفەتەکە نەهاتۆتە بەردەمی بۆی نەکراوە کەسێک نەبووە ڕێنمایی بکا کەسێک نەبووە هاوکاری بکا بەڵام کاتێک تۆ هاوکاریت کرد یارمەتی دا ڕێگات بۆ ڕۆشن کردەوە ڕێگات بۆ ئاسان کرد ئەویش دێ لەگەڵت ئەویش پێویستی بە تۆیە ئەویش حەزی بەم چالاکیانەیە یانی ئێمە لەوانەیە لە دوێنێوە کە ئەو event ەمان کردووە لەوانەیە 50 فۆڕمی بوون بە ئەندام نویسترا پڕ کرابێتەوە هەموو گەنجەکان حەزیان لێیە لەم جۆرە کارانەیە بەشدار بن حەزیان لێیە لەم جۆرە event انەیە بەشدار بن حەزیان لێیە خۆبەخشی بکەن حەزیان لێیە خزمەت بکەن من هەموو جار ئەم هاوڕیانەی کە لەگەڵمانان پێیان دەڵێم کاکە خۆبەخشی ڕاستە ئەیکەین پارە وەرناگری بەڵام خۆبەخشی بە بەلاش نییە بە پارەیە بەڵام پارەکە درەنگ وەرەگریت خۆبەخشییە، ئەزموونەکەی، ئەزموونی وەرەگری، سپەنە لە ڕێگەی ئەم ئەزموونە لە کۆمپانیای ئیشەکەی، ئەزموونی ئەم کاری ڕێکخراوەیە لە کۆمپانیای ئیشەکەی. کەواتە ئەم خۆبەخشیە بە بەلاش نە، بە پارە بوو، بەڵام پارەکەی درەنگ وەرەگری. خۆبەخشییەکەی، ئیشێکی تەندروستییەکەی لێرە، ئەزموون وەرەگری، سبەینێ چیتە خەستەخانەیەکەوە، ئێ خۆ خەستەخانەکە بە بۆنەی ئەم ئەزموونەوە وەریگرتووی. کەواتە ئەم ئەزموونە بە بەلاش نە، بە پارە بوو. بەڵام پارەکەی درەنگ وەرەگری بۆیە ئەم جۆرە ئیشانە خۆبەخشی بەتایبەتی خزمەتێکی زۆر زۆر گەورەیە و ئەزموونێکی زۆر زۆر گەورەیە بۆ گەنجان ئەتوانن ئیسفادەی لێ بکەن سوودی لێ وەربگرن بۆ ئێستا و بۆ داهاتووی خۆیان. بەڵێ خاتوو ئەوین کە ئەوەنە خواست لەسەر چالاکیەکانی ئێوە زۆرە بیرتان لەوە نەکردۆتەوە ئەم چالاکیانە بەرنە دەرەوەی شارەکان لە قەزا و ناحیەکانیش ئەم جۆرە چالاکی و event انە بەرداوامی پێ بەن؟ بەرەوەڵا هەوڵێکی زۆر زۆر باشمان داوە بەو پێیەی کە ئەم event ە ئێستا دوێنێ لە شاری ئەم دوێنێ کە لێرە کرا. لە شاری سلێمانی کرا ژمارەیەکی زۆر مەسجمان بۆ هاتووە کە ئەڵێ بۆ نموونە بۆچی لە هەولێر نایکەنەوە بۆچی لە هەڵەبجە نایکەنەوە بۆچی سەردانی شارەکانی تر ناکەن هەوڵمان داوە ان شاء اللە بەرەو قەزاکانی تر بەرەو شارەکانی تر ئەچین هەم پێشەنگای کتێبەکەش ئەو جۆرە نامانەمان بۆ ئەهات یان خەڵک هاتبوو بۆ پێشەنگاکە لە سلێمانی ئەویت ماڵی بۆ نمونە خزممان کەسمان لێرەیە هاتوو من لێرە بمێنمەوە تەنها بۆ ئەوی کە بەشداری پێشەنگاکە بکەم پێشەنگای کتێبەکە بکەم بۆچی نایەنە شارەکانی ئێمە بۆچی نایەنە قەزاکانی ئێمە ناوچەکانی ئێمە تا ئێمەش بەشدار بین تا ئێمەش هەوڵی لەگەڵ بین و ئیسفادەیەک لە ئێمە بکەن. هەوڵمان داوە ئیشەئەڵا کار و پڕۆژە بەرنامەی داهاتوومان چەند بەرنامەیەکمان هەیە چەند کار و چالاکیەکمان هەیە ئینشەئەڵا ئەمجارە لە دەرەوەی سلێمانی ئەنجامی ئەدەین. زۆر باشە وەکو ڕێکخراوەکەتان تا چەند گوێ لە گلەیەکانی گەنجان ئەگرن گوێ لە تێبینیەکانیان ئەگرن بۆی بۆ جاری داهاتوو ئەو ڕەخنانەی کە هەیانە ئێوە زیاتر پەرەی پێ بەن؟ حەتمەن ڕەخنەکان دروستکەر بن ئێمە دروست ئەکەن یا هاوکاری ئێمە ئەکەن باشتر بین چاکتر بین ڕەنگە ئەزموونی کەسێک کە تەمەنێکی لە ئێمە زیاترە و ئەم event انە و ئەم چالاکیانەی بینیبێ ڕەخنەیەکی ئەو دروستمان کا و بۆ event ێکی دیکە باشتر بێ ڕەنگە پێشنیارەکانی ئەوان بۆ ئێمە گەورەترمان کەن و شانازییە بۆ ئێمە کاتێک کەسێک پێشنیارێکمان بۆ کە بەڵام هەندێک کات پێشنیارەکان بۆ نموونە کاتێک دەڵێن وەرە دەرەوەی شار وەرە هەولێر وەرە شوێنێکی تر بەردەوام بن ڕاستەکەی بە حوکمی ئەوەی کە ئێمە هەموومان گەنجین و هەموومان پاڵپشتی مادیمان نیە ئەو شتانەیەکین هەمووی خۆبەخشی یانی لە گیرفانی خۆمان پارەکە سەرفەکەین بۆیە زۆر کات بەهۆی ئەوەی نەبوونی مادی و لایەنی مادی هۆکار بوو بۆی کە زۆر کات پێشنیارەکان مەجالی ئەوەمان نەبێ دەرفەتی ئەوەمان نەبێ قبوڵیان بکەین ئەگینا ئێمە ئەمانە ئەگەر سپۆنسەرێک هەبێ مادیەک هەبێ لایەنێک هەبێ بۆ نمونە شوێنێک سپۆنسەرت کا ئەم کاتە ئیشەکان بۆ ئێمە ئاسانترە کارەکان بۆ ئێمە ئاسانترە ئەو کاتە ئێمە توانین تەنها لە سلێمانیا نەبین بچینە هەولێر، بچینە شارەکانی دیکە، بچینە هەڵەبجە، بچینە سەیسایەق، بچینە قەزا و ناحیەکان. واتە ئەمە هۆکارێکە بۆی کە تۆ لایەنی مادیەکەت هەبێ توانی، بەڵام ئینشەڵا بەم لایەنە مادیە کەمەی خۆشمانەوە لە هەوڵاین کە ئینشەڵا لەمەودوا بچینە شارەکانی دیکە، شوێنەکانی دیکە، بەپێی توانا، بەپێی ئەزموونی خۆمان، بەپێی دەرفەتی خۆمان کار لەگەڵ ئەوانیشا بکەین و هاوکاری گەنجانی ئەو شارانەش بکەین. زۆر سوپاس بۆ ئێوە هیوای سەرکەوتنتان بۆ سوپاس بۆ ئەخوازین ئێوە. زۆر دەستان سوپاس بۆ خۆش بێت سەرکەوتوو بن. ئامادەبوونتان زۆر ئێمە سوپاس زۆر بۆ ئێوەش. خۆشحاڵ بووین سوپاس بۆ سوپاس ئێوە. بەڕێزتان.